کاک دکتۆر لەو سەردەمە و لەو ڕۆژگارە زۆر داواکاری زۆر بووە لەسەر نەشتەرگەری درێژبوونی باڵا. ئەوە زۆر قسەی لەسەرە بەڕاستی نەشتەرگەری درێژم ئەو وەکو من وەکو شخصی ئەمن ئەو کەسانی کە کێشەیان هەیە لە زگماکی لاقەچیان لە لاقەچی کورتتر ئەمن عملیاتیان بۆ دەکەم یعنی ئامێرمان هەیە دەتوانین بۆیان دانێن و ئەو لاقێکە کورتە بۆیان درێژکەینەوە بەس کە بۆ ئەو کەسانی کە بۆ کاری مەسەن بۆ جوانکاری مەسەن بەکاری دێنن درێژ ئەویش بە دوو شێوە دەکرێت شێوەکەیە کە پلاتینەکی خارجی بۆ دادەنێن وەکو حەشێ و حەڵقەیە پێ دەنێن ئیلیزارۆف یانیش بۆتە پلاتینێک لە ناو مۆخی ئێسک دادەنێن ئەویش بیرۆکەیەکەی لە چ دێ کە ئێسک توانای چابوونی هەیە پاش شکان ئەمە چ دەکەین لە کاتی نەشتەرگەری شکانێک لە ناو ئێسکەکە دەکەین و تەزبیتی دەکەین بەشی سەر و بەشی خوارێ و هەر ڕۆژێ تقریبان یەک ملیم درێژی دەکەینەوە بینیان ئێسک دروست دەبیتەوە لە شوێنی شکایەکە بەس ئەوە بەڕاستی ئەو کێشەی زۆرە و مزاعفاتی زۆرە بۆ ئەو ڕۆژ بۆ ئەو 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 پلاتینانەکە ئەمە هەیتمان بۆ ئەو کات کێشەی زۆرە لەوانەیە تووشی ئێسکەکە لە حیم نەبێتەوە لەوانەیە تووشی شکان بێ لەوانێت کێشەی لە تووشی ئیلتیهاب لە چار دەورەی پلاتینەکە لۆی ئەم بەڕاستی نەسیحەتی ئەوەی ناکەم و یعنی برێن نەخۆش نەشتەرگەریە بکرێت نەشتەرگەریە بکات چونکە کێشەکەی نەشتەرگەریی ئاسان نییە ئاسانە و ئاسان نییە و کێشەشی زۆرە و لەوانەیە تووشی کێشەک بیت لایەکی چاک بی لایەکی چاک نەبی لەوانەیە لەش خوار دەبی شەل تووشی شەل ئەگەری ئەوەی کە وەکو بۆ کەسێکی ئاسایی لێ نێتەوە زۆر زۆرە زەحمەتە و کاتی زۆر دەوێ و لەوانەیە بە ئاسانیش چاک نەبێت.